دوای برینی چەند مووچەیەک و دواتر پاشەکەوتکردنی بەشێک لە مووچەی فەرمانبەرانی حکومەت یارێم ئەوەی ڕاگەیاند لەگەڵ باشبوونی دۆخی دارایی مووچە براوەکان و پاشەکەوتەکانیش بۆ فەرمانبەران دەگەڕێنێتەوە بۆیە تا ئێستاش فەرمانبەران لە چاوەڕوانی بەڕێنەکەی حکومەتدان بڕیارێکمان هەیە بڕیاری ژمارە 46 لە سەی 2016 کە حکومەت دەری کردووە کە لە حەوت بەرگە پێک هاتووە بەرگەی پێنجەم یەڵێت لەگەڵ باشبوونی دۆخی دارایی هەرێمدا پێویستە پێداچوونەوە بە سیستمی پاشەکەوتی مووچە بکرێت کە ئێمە ئەبینین ئێستا هەم نرخی نەوت بەرز بۆتەوە و هەمیش سەر جەنباج و ڕسوماتەکانی ناوخۆ زیادی کردووە ئەمەش ئەوە خوازێ بەڕاستی ئەم بڕیارە نائەنڕەوایە کە بڕیاری پاشەکەوتی مووچەیە و کە حکومەتی هەرێمی کوردستان بە نایاسایی و لە غیابی پەرلەمانی کوردستان و چاودێری پەرلەمانی کوردستانە دەری کردووە پێداچوونەوە بەم بڕیارە دابکات چونکە هاوڵاتیان لە دۆخێکی قەیراناوی تاقەت بڕووکێنە ئەژین لە ساڵانی 2015 و 2016 حکومەتی هەرێمی کوردستان شەش مووچەی فەرمانبەرانی نەدا بە جۆرێک لە ساڵی 2015 چوار مووچە و لە 2016 دوو مووچە ئەما سەرەڕائەوەی لە ساڵی 2016 بڕیاری پاشەکەوتکردنی بەشێک لە مووچەی مووچەخۆرانیدا ئەمەش نیگەرانی زۆری بەدوادەهات لە سێ ساڵی رابردوو ئەزمەی مالی بۆتە هۆی دروستبوونی ئەزمەیەکی ئەقتصادی گەورە لە ناویشیدا ئەزمەی ئیستیسماری دروستکردووە بە هێنان بە ئەکەید کاریگەری لەسەر دانە بە دانەی هاونیشتیمانیانی ئەم بابلێن کوردستانت بەجێ هێشتووە و تو ئەگەر هەر بەس دیقەت لە بازار بدەیت دەبینی هەموو جوولەکانی بازار یا وەستاون یا زۆر سست بوون و کاریگەری نێگەتیڤی زۆر لەسەر ژیان و بژێوی هاوڵاتیان هاونیشتیمانیان دروست کردووە و لەوێشەوە بۆتە کێشەیەکی ئێجگار زەق و ململانێ لە بینی پارتە سیاسیەکان لە سەرەتای ساڵی 2016 حکومەتی هەرێم سیستەمێکی نوێی بۆ دابەشکردنی مووچە ڕاگەیاند باجۆرەی سیستەمەکەش بە پێی داهات مووچەی فەرمانبەرانی مەدەنی لە نێوان 115 بۆ 175 بڕدراو پاشەکەوتکرا ئەم بڕیارەی حکومەتیش نیگەرانی و ناڕەزایەتی مووچەخۆران هەرێمی کوردستانی لێکەوتەوە ئەڵگورد ئەحمەد کورساد نیوز هەولێر